سڵاوتان لێ بێ لە ئەمریکاوە زۆر تەلەبە ئەوانە تێکەڵ دەکەن سیفەتەکانی مەندڵ چێهان زاڵە چێهان بەزیوە چکە هەندێک جار بەخۆیان دەدەن بەڵام زۆر هەندێک جاریش لە پرسیارەکاندای بەخۆت بزانی ئەو حەفت سیفەتە چێهانیان زاڵە چێهانیان بەزیوە هەتا پێت هەڵ بکرێت دەیە سیفەتە ئێستا لێوەی سیفەتە زاڵەکانتان کۆ دەکەم لە بۆ دروستکردیە سیفەتە زاڵەکانتان فێر دەکەم ئەوانە هەموو زاڵن ئەوی دەبینێتەوە بەزیوە تەمەشای سیفەتە زاڵەکان چییە دەرێین بەرخە ئەرخەوانیە درێژەکە مەتۆرێنە ئەجینا قەمپار لە تۆپە زەرد و لووسەکانی ناو کارتۆنە سەوزەکەدا و کارتۆنە ڕەنگی سەوزە تۆپی زەردی تێدایە تۆپەکان زەردن و لووسن باشە ئەوجا کۆدەکە تەواوکەری هەیە لێرە دەبابرێن داوسێن بەرخە ئەرخەوانیە درێژەکە مەتۆرێنە ئەجینا قەمپار لە تۆپە زەرد و لووسەکانی ناو کارتۆنە سەوزەکە بدات هەڵدا ئاوسێن بدات ئەو های لێ بکەن بدات هەڵدا ئاوسێن تۆپەکان هەڵدا ئاوسێن ئەگە قەمپاری لێ بدەن هەڵدا ئاو سێن تەمەشای ئێستا مانای چیەوە هەموومان کۆ کردیتەوە لە لەو ڕستەیەی تاندە تەلەبە هەیە نوێن دەرێ و قسەی مانای چیە دکتۆرەوە چیە تۆ لە ئەمریکای شتانتیکرد بابەوە کۆ دەکۆت ئەرخەوانی ڕەنگی ئەرخەوانی گوڵەکەی زاڵە ڕەنگی گوڵاوە ئەرخەوانیەکە زاڵە سپیەکە بەزیوە درێژەکە چی ئەوەی درێژەکەی قەت درێژەکەی قەت درێژەکە زاڵە قەت درێژەکە زاڵە قەت کورتەکە بەزیوە وەیەنا مەتۆرێنە تەوەرەیی گوڵ شوێنی گوڵەکەی تەوەرەییەکە زاڵە لووتکەییەکە بەزیوە وەیەنە تەوەرەییەکەی زاڵە لێ ئەوانە هەموو زاڵەکانی تێدایە و جملێ ئەرخەوانیەکە زاڵە قەت درێژەکە زاڵە شوێنی گوڵەکەی تەوەرەییەکە زاڵە دەرێ مەتۆرێنە تەوەرەییەکە دەفکردین تۆ ئەجینا قەمپار لە تۆپە زەرد تۆپەتی ئەوە تۆیەکەی تۆپەکە تۆیەکەی تۆی زەرد زەرد زاڵە زەرد زاڵە لە تۆیەکەی ڕەنگی زەرد زاڵە ڕەنگی سەوز بەزیوە لە تۆیەکەی ئاینە لە تۆیەکەی لووسەکە زاڵە چرچەکە بەزیوە لووسەکە زاڵە چرچەکە بەزیوە ئەوە چەند سیفەت ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە چار ئەوە پێنج دوو مایە کارتۆنە سەوزەکە چونکە ڕەنگی کەلووی کەلوو ڕەنگەکەی کەلووی کارتۆنەکەی کەلوو لە دەرەیە تۆیەکە لە ناوێت چکە بەخۆی پۆلکە چیە کەلووە چی ئەو هایە تۆپی لە ناوەیە ناتوبرێ کارتۆنە سەوزەکەی یعنی کەلووە سەوزە یعنی کەلووی سەوز کەلووی سەوز زاڵە کەلووی سەوز زاڵە زەردەکە بەزیوە لەوێ چکە لێرە زەردەکە بەزیوە لە کەلووی بەڵام لە تۆیەکەی زەردەکە زاڵە لێ ئەم ئەوانەی زاڵە هەموو مینایتە ناو جملەیە تا هیچ لێک تێک نەچی ئەوە ڕەنگی کەلووی سەوزەکە زاڵە لێ دەرێن کارتۆنە سەوزەکە تاتوو کارتۆنەکە چکەوە چی قەپێل کەچیەوە چی کەلوەکەی کو قەپێل کە لە بۆ تۆیەکان لە ناویتی ئەوەش عینەن سەوزەکە قەپێل کە لە بۆ تۆپەکان کە لە ناو کارتۆنەکەینە دەرێ بەرخە ئەرخەوانیە درێژەکە مەتۆرێنە ئەوش بەرخی ئەرخەوانی درێژیشە مەیتۆرێنە قۆچی هەیە قۆچی هەیە مەیتۆرێنە جینە قەمپار لە تۆپە زەرد و لووسەکانی ناو کارتۆنە سەوزەکە بدات هەڵدا ئاوسێن هەڵ ئاوسان چیە کەلوو هەڵ ئاوسا و کەلوو هەڵ ئاوسا و زاڵە کەلوو هەڵ ئاوسا و زادی کەلوو کەمەرەیەک هاتوو بەزیوە ویتکە بەزیوە ئە تو زاڵەکان بزانەوان کە بەخۆت دەزانی بەزیوە کە چیانە یعنی ئێستا یەک دوو سێ چار پێنج شەش هەفت هەر هەفتی تێدایە بەرخە ئەرخەوانیە درێژەکە مەتۆرێنە ئەجینا قەمپار لە تۆپە زەرد و لووسەکانی ناو کارتۆنە سەوزەکە بدات هەڵدا ئاوسێن تۆپەکان عدم دەبن ئەدی علم ئەو هاتووە تا لە فکردنەکەیەوە چەندەها جار تەڵەبە ئەوەی لە فکر دەکەم پرسیار لەسەر غەڵەت دەکەن لە بەکەلۆری هەموو لۆ کردینە یەک جومله ئەوزە مامۆستای زین دەزانی بری وەڵا هیچ نییە دکتۆر ئەو شتە ئەنتیکانی لە چێ دروست کردیە کورد لە خۆتان هەردەن ئەنگۆ ئەو چەند ساڵە دەرس دەوێن دەزان شتە چێوە لە بۆ تەڵەبەی دروست کەن بە یەک دەقەی پێت درێ چیان سیفەتە زاڵەکانە و چیان سیفەتە بەزیوەکانە بڕۆنەوە مارێ باشترە بەرخە ئەرخەوانیە درێژەکە مە بزانە شتە کە مەعناش دەداتن دێتە پێش چاویشت بەرخە ئەرخەوانیە درێژەکە مەتۆرێنە ئەجینا قەمپار لە تۆپە زەرد و لووسەکانی ناو کارتۆنە سەوزەکە بدات هەڵدا ئاوسێن تۆپەکان هەڵدا ئاوسێن تێگەیشتن بڵاوکەنەوە لۆ هەموو دنیایە ئەوەی لۆ هەموو پۆلی دوازدە بنووسن وەرە ناو چاڵەکان یەک دنیا شتی کێو هات فێر دەکەین بە بەلاش واز لە سەنتەرە بازرگانی و پارە خۆرانە بینن ئەو پارە حەرامی دەیخۆن سمارت سەدی SMART STUDY پۆلی دوازدە وەرە هەموو ڤیدیۆیەکان بە بەلاش تەماشاکە و تدریبشت پێ دەکەین و هیچ نە لە دوو پارەی تو نە لە دوو هیچ تشکەی تو نەوە دەمانە علمە ڕاستەکە بڵاو بکەوە سمارت ستەدی پۆلی دوازدە لەبەرەوە سەنتەرەکان بەڵێ سەنتەرەکان ڕۆژێک دێ بەداخستنیان دەدەین بەوەی کە هیچ تەڵەبە ناچنەوێندەر هەموو لەسەر ڤیدیۆیەکانی مە تەماشا دەکەن هەموو شتە چ تێدەگەن علمی ڕاستەقینەی ئەمریکایان فێر دەکەین
سطح جدينين لبكالوريا وتندها طلبة من هي او صالح فيديو دروس دكم نسوي درزيان كو متابعة مان كردو تندي شي اينا بالضبط دزاين بيجي بس امتحان ما دزاين تندي دينا وانا تونك مش تكا ما وها اسان كردي لبويان علم راستك شي ان فير دكينو او شتانش دروس دكين تا لكل لبر كردني بينو زين استا مش تديت بيس دري برخ ارخوانيه دريجكا ما تورنا اجينا قمبار لطوبه زرد ولو سكاي ناو كاتونا صوزك بدات هل داوسين سن اسان ما كردي باشا يوادارم سودي هبي لبوتان خواه حافظ.